ئیسلامی کوردستان وەک هێزێکی سیاسی ئیسلامی لە هەرێمی کوردستان بەهۆی پابەندیان بە بەرنامەی ئیسلامەوە وای کردووە لە بەرەی گەلدا بن و دژی زوڵم و ستەم بوەستنەوە، بوونەتە هێزێکی خۆشەویست و هاوڵاتیانیش متمانەیان بە کۆمەڵ هەیە. تەواوی خەڵکەکە پشتگیری خۆیان دووپات کردوتەوە دووبارە بۆ سەرخستنی کاندیدانی کۆمەلی ئیسلامی بۆ سەرخستنیان لە بۆ ئەنجومەنی نوێنانی عراق و ئێمە لێرە زۆر پاڵپشتیان دەکەین و هەموو خەڵک تەواوی بە گۆش و خرۆشەوە هەوڵ ئەدەن بۆ ئیشکردن بۆ ئەم کاندیدانە بەڕاستی لە ڕابردوو ئەمە دیارە جێ هەموو سەرنج هەموو هاوڵاتیان دیارە کەوا ئەمە چ زۆرە پیاوێکن ئیش دەکەن بۆ خەڵک و لەناو خەڵکن. هاوڵاتیانی دەڤەری سورچیایەتی بە لەبەرچاوگرتنی هەڵوێستە بوێرەکانی کۆمەڵ پشتگیری خۆیان بۆ لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان ژمارە 104 دووپات دەکەنەوە و بەڵێن دەدەن دەنگ بە لیستی کۆمەڵ بدەن. ئێمە وەکو دەڤەری سەرچیا سورچی ان شاءاللە پشتیوانێکی گەرم و خۆش بۆ بۆ لیستی ژمارە 104 کۆمەڵی ئیسلامی ان شاءاللە سەرش دەکەوین چونکە هەر ئەوانە بوون دیفاعیان لە ملەتی کورد کرد لە بەغدا و هەر ئەوانەش دیارن پێیان وە دیارە کە دیفاع ان شاءاللە ئەکەن و هیوادارم هەموو ملەتی سورسی و دەڤەرایەتی بەم بەم ئەرکە هەرستن دەنگ بدەن بە ژمارە 104 چونکە ئەندامانی بەڕاستی بەڕاستی دلسۆزیان هەیە. ئێمە بۆیە دەنگەدەین بە لیستی 104 کۆمەڵی ئیسلامی لەبەرئەوەی لە ڕابردوودا هەڵوێستی پەڕلەمانتارەکانی کۆمەڵی ئیسلامیمان دیتووە لە بەغدا کە دوو ئەوەندەی کاری پەڕلەمانتاریان ئیشیان کردووە بەڕاستی دیفاعێکی سەرسەختیان کردووە لە بەرژەوەندیە ڕەواکانی هەرێمی کوردستان. خەڵکی سورچیایەتی کاندیدەکانی لیستی کۆمەڵ بە شایستەی ئەوە دەزانن کەوا دەنگیان پێبدرێت و سەربخرێن، چونکە ئەوان پەروەردەی ئیسلامن و بیر لەوە ناکەنەوە خیانەت لە گەلەکەیان بکەن، بۆیە زیادبوونی دەنگی کۆمەڵ گەڕانەوەی دادگەری و ئازادییە بۆ هەرێمی کوردستان. هەتا ئەمن ئەمرم پە نەوێوە پە کوڕەوە پە گەل و حەشیرەتەوە تە خزمەت و دامە ئیشاڵڵا. هەتا پێشم بکرێ محاوەلەیەکەم ئەرێ واللە ئەرێ واللە وەتێ وەتێ ئەمن هەمە دەنگم هەیە دەنگم هەر دەنگاوا بوویە و هەر دەنگاواشە بی پە کوڕەوە پە هەموو گەل و حەشیرەتەوە واللهی ڕاست گۆنە واللهی ساحێبێ قورعانێنە هیچ غەش و غایەنیان نییە ساحێبێ قورعانێنە و شایدی یانی شایەد یاوا لۆ لای خوای دورستە و. کۆمەڵی ئیسلامی کوردستان بەردەوام بەرژەوەندیە کەسی و حزبیەکانی خۆی وەلا ناوە و خەمی خەمی هاوڵاتیان بووە، بۆیە ئێستاش چاوەڕوانیەکی زۆری لە هاوڵاتیانی هەرێمی کوردستان هەیە بۆ ئەوەی لە ڕۆژی دوانزەی مانگ دەنگ بە لیستی کۆمەڵ بدەن، داواش دەکەن زوڵم و ستەمی 27 ساڵی دەستەڵاتدارانی کوردستانیان لەبیر نەچێت و ڕۆژی دوانزەی مانگ سزای گەندەڵکاران بدەن و دەنگ بە کۆمەڵ بدەن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام ناوچەی سەرچیا لە دەڤەری سورچیایەتی.